من نوم علي حمرزايا لدي جوشاي سليماني صال يزار نوصون وهشت من ياريزاني باسكو ياريزاني ملواني لصالي دوزارو بيستا توش رداوي كادو شوبوم لرداوات شوكيا توش الشلالي نصفي بوم وعتا نيوي جانم توش الشلال بو لدواء ومن كان عملياتكم كد تاوكو توزي بيموا سرجاني عسائي و هولو ما نمونه که زور زورم ما لدوای سال و نیم یک دستم کرده با ورزش مخوام پیش روی توش حادثه بمار ورشوان بو من لحفتکی ها بپی مجال یم بو ملوانی زور بی کاتکان بیانیان دیم لا کشمیر هشتو نیو نو لو کاتانه اتا اوکو یانزه یانزه نیو تاسا لوتی لم حالی هم توانی ما چنا کس فیری ملب کم ساخ بیجی کمنده هولم ما و چن کمنده می چی هاورم فیری ملوانی کم ایتر با بیتوانه بلام با ساخ نزی چی توانم بلم حو کس با هش کس با طاعتی فری ملوانی کم کردیم که پیوستیم به هیچ شکل نبی. یعنی هیچ کسی نبی لحاظ شونه که بیاب تو آنن ملوانی خویان کن با بی اوی توشی هیچ حالتی کی تاری. ملوانی یکی که لباسترین جورکانی ورزش تو آنی بدای کی ورشگان نیب. چون که توای محصول کن جوله و اسل توای جیانا باید که زور زوری پی ادريت با تایبەتی لە وڵاتە پێشکەوتوەکانە مناڵەکانیان هەر لە سەرەتاوە لە دوای یەک ساڵ و دوو ساڵی فێری مەلاکرێت چونکە زەرورەتێکی حەیاتەوە لە دینی ئیسلامیشا مەلەوانی و ئەسپ سواری سونەتە فێربی و هیوادارم لە وڵاتی ئێمەشا ئیهتمامێکی زۆر باش پێ بدرێ و خەڵک زۆر ڕووی تێ بکات چونکە بەڕاستی بۆ تەندروستی زۆر زۆر زەرورە و بەتایبەتی من ئەم پەیامەم ئاراستەی کە مندامەکانە خاوەن پێدایسی تایبەتەکانە کە ئەوان زۆر زۆر زەرورە وەرزش بکەن بەتایبەتی مەلەوانی ئێمە کە مندام لە کەسی ساخ زیاتر پێویستمان بۆ وەرزشە چونکە ئێمە بەردەوام یا ئەوەیە بەهۆی ویلچەرێکەوە هاتو چۆک نیە ئەوەیە بەهۆی داشەقێکەوەیە مهم ئەوەیە بەهۆی ئالەتێکەوەیە ئەژوڵێن بۆیە دائیمە پێویستمان بە زەختێکی زیاترە وەک لە کەسی ئاسایی بۆیە تکایە وەرزش بکە من لێرەوە خۆم هەچیم پێ بکرێ هەچ کەسێ بیەوێ لە خاوەن پێدایسی تایبەتەکان من ئەتوانم یارمەتی بم ئەتوانم ڕێنمایی کەم ئەتوانم هەچی پێویست بێ من بۆی بکەم